شمشاڵێک بۆ ژیان و ئاوازێک بۆ نەمری. قالەمەڕە گەنجینەی هونەری ڕەسەن و ئاواز و لاوک و حەیرانی کوردی. هونەرمەندی شمشاڵژەن قادر عەبدوڵا زادە ناسراو بە قالەمەڕە، ساڵی 1925 لە گوندی کولیجەی بۆکان لە ڕۆژهەڵاتی کوردستان لەدایک بووە. هەر لە منداڵییەوە کاتێک کە شوانی کردووە دەستی داوەتە شمشاڵژەنین. ئەو تەنیا بۆ چێژ و خۆشی خۆی و بەسەربردنی کات شمشاڵی ژەنیوە، بێ ئاگا لەوەی دواتر دەبێتە گەنجینەیەکی پڕ لە موزیک و بەیت و حەیران و ئاوازی وڵاتەکەی. بەهۆی ئەوەشی منداڵێکی زۆر بێدەنگ و لەسەرخۆ بووە، نازناوی قالە مەڕەی لێ دەنێن و ئیتر لێی نابێتەوە و دەبێتە دیارترین ناونیشانی. وردە وردە لەگەڵ گەورەبوونیدا توانا و سەلیقە هونەرییەکەی زیاتر دەردەکەوێت. لە ساڵانی پەنجاکان بەدواوە شمشاڵەکەی قالەمەڕە دەبێتە جوانترین ئاوازی ناوەندەکانی ڕاگەیاندنی ئەوسای ئێران، بە تایبەت لە ڕادیۆ و تەلەفزیۆنی کرماشان، تاران، سنە و مەهاباد و ورمێ. سحری دەست و پەنجە و ئاوازەکانی گوێچکەی هەمووان پڕ دەکات لە جوانی. کاتێکیش لەگەڵ حەسەن زیرەک پێکەوە کار دەکەن، ئیتر شمشاڵەکەی قالە و دەنگە سحراویەکەی زیرەک ئاوێتەی یەک دەبن و ئەوەندەی تر هونەرەکەیان باڵا دەکات. قالەمەڕە خاوەنی چەندین بەرهەمی ناوازە و تایبەت بە خۆیەتی کە سەرجەمیان مۆرک و تایبەتمەندی و ناسنامەی هونەری کوردین، هەر کات دەستی دابێتە شمشاڵەکەی بەرهەمێکی جیاواز و پڕ لە سیحری پێشکەش کردووە. بابەتی زۆربەی بەرهەمەکانی قالەمەڕە شۆڕشگێڕی و مێژوویی و عاشقانەیە. موزیکی قالەمەڕە سیمای سرووشت و جوانی گوند و شارەکانی کوردستانە و بەشێکیشە لە مێژووی گەلەکەی. لە زۆربەی ڤیستیڤاڵە گرنگەکانی موزیک لە ئێران و هەرێمی کوردستانیش بەشداری کردووە، لە تاران و تەواوی شارە جیاوازەکانی ڕۆژهەڵات و لە سلێمانی و هەولێریش کارەکانی نمایش کردووە و چەندین خەڵاتی بەدەست هێناوە. پسپۆڕانی موزیک بەوپەڕی گرنگییەوە باس لە موزیکی قالەمەڕە دەکەن و وەک بلیمەتێکی کەم وێنە تەماشای دەکەن، چونکە ئەوەی پێشکەشی کردووە لە ناخی خۆی و سرووشت و هەستی ڕاستەقینەیەوە سەرچاوەی گرتووە. لە دوای پێشکەشکردنی ئەو هەموو جوانی و هەناسە هونەریانەی بۆ موزیکی کوردی بوونە مێژوویەکی پڕبایەخ، قالەمەڕە لە 21 ی ئایاری ساڵی 2009 بە نەخۆشی لە بۆکان کۆچی دوایی کرد. لە داوێنی ناڵەشکێنە و لە پەنای حەسەن زیرەک ئەو ئاوازە غەمگینەی کورد بە خاک سپێردرا. ناو و ناوبانگی قالەمەڕە بۆ هەتا هەتایە و نەوە لە دوای نەوە دەمێنێتەوە. شمشاڵەکەی ئاوازی جوانی و نەمرییە و هەمووان دەیڵێنەوە.